هاوڕێیان نێژام کاتتان باش. کامێرا بە گشتی سێ بنەمای هەیە. یەکێکیان ISO یە واتە هەستیاری، هەستەوەری یا sensor ی کامێرەکە لە بەرامبەر ڕووناکیدا. دووەم چاوی کامێرا یا aperture، کرانە و داخستنی چاوی کامێرەکە بۆ ڕێدان بە ڕووناکی. تا ڕووناکی زۆرتر بچێتە ژوورەوە زانیاری زۆرتر لەسەر sensor ی یا لەسەر هەستەوەری کامێرەکە تۆمار دەبێت. ئەوی دیکەشیان کە دیارە پەیوەندی هەیە بە چاوی کامێرەوە، خێرایی داخستنی یا خێرایی تروکاندنی چاوی کامێرەکەیە. تاکو کامێرەکە خاوتر چاوی دابخات، ڕووناکی زۆرتر دەچێتە ژوورەوە. من ڕێبوار فەتاحم، بایەخم زۆرتر بە بابەتی ڕۆشنبیرییە. من زۆر سوپاستان دەکەم گەرم کەناڵە subscribe بکەن، لایکی بکەن، لینکەکەی share بکەن، ئەمە هەمووی هانم دەدا بۆ بەردەوام بوون. زۆر بە گشتی زۆربەی ئەو کامێرانەی ئێمە بەکاریان دێنین لە دوو بەش پێکهاتوون، بەشێکیان تەنی کامێرەکەیە، تەنی کامێرەکە هەستەوەرەکەی تێدایە، هەستەوەرەکەش ISO کۆنترۆڵی دەکات، ئەوی دیکەیان لێنزی کامێرەکەیە، لێنزی کامێرەکە چاوی کامێرەکەی تێدایە، چاوی کامێرەکەش کامێرەکە کۆنترۆڵی دەکات چەند گەورە بکرێتەوە یا چەند بچووک دابخرێت، هەروەها چەند خێرا چاو بتروشێنێت یا چەند خاو چاو بتروشێنێت. بە هاوکاری سێگۆشەکە هەر سێ بنەماکەی کارکردنی کامێرا تاوتوێ دەکەم. وەک دەبینین لە دەستی چەپەوە چاوی کامێرەمان هەیە. چاوی کامێرا وەکو پێشتر باسمان کرد بە F دەستنیشان دەکرێت. من لە F ی یەک point چوارەوە تاکو F ی 22 دامناوە. دیارە لەو مەودایەش تێدەپەڕێ بەڵام لێرە تەنها مەبەستمان ڕوونکردنەوەیە تاکو چاوی کامێرە زۆرتر کرابێتەوە بۆ نمونە F یەک point چوار ڕێ بە ڕووناکی زۆرتر دەدات بۆ ناو کامێرەکە یا بۆ سەر هەستەوەری کامێرەکە تاکو چاوی کامێرەش قوچاوتر بێت بۆ نمونە F ی 22 کە چاوی کامێرە بەقەدەر کونی دەرزییەکە ڕێگە بە ڕووناکی زۆر کەمتر دەدات. لێرەوە دەتوانم دەم و دەست بگەمە ئەو دەرەنجامەی کە ئەگەر چوومە جێیەکەوە تاریک بوو چاوی کامێرەکەم دەکەمەوە ڕێ بە ڕووناکی زۆرتر دەدەم ئەو دەم گرفتی ڕووناکیم نامێنێت. بەڵام ئەوە هەڵە نییە دیارە دەبێ سازشێ بکەین با بزانین ئەو سازشە لە کوێدایە. چاوی کامێرە کردنەوە و داخستنی چاوی کامێرا پەیوەندیەکی ڕاستەوخۆی بە قوڵی دیمەنەوە هەیە. قوڵی دیمەن چییە؟ ئەو بەشەیە لە کە لەبەر دەمی لێنزەکە لە focus ایە تاکو ئەو بەشە زۆرتر بێ بۆ نمونە لە لێنزەکەوە تاکو تا کۆتایی ئەگەر شتی وەها بێ ئەو دەم هەرچیە چۆ بەردەمی لێنزەکەم لە focus ا بێ بەڵام ئەگەر تەنها بڵین پێنج سانتیمەتر لە focus ا بێت دیارە هەرچیە لە دەرەوەی ئەو پێنج سانتیمەترە بێ لە focus ا نییە. تاکو چاوی کامێرە کراوەتر بێت قوڵی دیمەن تەنکترە The shallow depth of focus. تاکو چاوی کامێرە داخراوتر بێت قوڵی دیمەن زۆر قوڵترە. واتە ئەگەر بمەوێ من وێنەی شاخێک بگرم، چیایەک، دارستانێک، ڕووبارێک، ئەوەی کە پەیوەندی بە دیمەنەوە هەیە، ئەگەر بمەوێ هەموو لایەکی لە focus ا بێت، ئەو دەم چاوێکی کامێرەی زۆر بچووک هەڵەبژێرم، واتە F ێکی گەورە. بەڵام ئەگەر بمەوێ وێنەی پۆرتریتێ بگرم، بۆ ئەوەی ڕێگر لە پشتەوە دەرنەچێت، چاوی کامێرەکەم دەکەمەوە بۆ ئەوەی تەنها پۆرترەیتەکەم لە focus ا بێت و پشتەوەی لێڵ بێت. کەواتە ئەبێ من پەیوەندی ئەم دوانە بەیەکەوە ببەستمەوە پێش ئەوەی وێنەکەم بگرم. با بزانین چیتر کاریگەرە لەسەر وێنەکەمان. بنەمایەکی دیکەی وێنەگرتن خێرایی تروکاندنی چاوی کامێرەیە، ئەمیش بە چرکە دەپێورێت، بۆ نموونە چرکەیەک یەک لەسەر بیستی چرکەیەک، یەک لەسەر هەزاری چرکەیەک بەو جۆرە. وەکو بە ناوەکەشیا دیارە خێرایی تروکاندن ئەو کاتەیە کە چاوی کامێرە کراوەتەوە بۆی زانیاری لە بابەتەکەوە کە ئەمەوێ وێنەی بگرم بە ڕێی ڕووناکییا بگاتە سەر هەستەوەری کامێرەکە. دیارە تاکو ئەو کاتە کەمتر بێت ڕووناکی کەمتر دەچێتە کامێرەکەوە تاکو ئەو کاتە زۆرتر بێت ڕووناکی زۆرتر دەچێتە ناو کامێرەکەوە. با نمونە بێنینەوە ئەگەر بمەوێ وێنەی تەنێکی خێرا بگرم بۆ نمونە پاسکیل سوارێک وەرزشەوانێک کە ڕادەکا یان باڵدارێک کە بە ئاسمان ئافڕێ ئەم بارانە تەنی زۆر خێران پێویستم بەوەیە کە چاوی کامێرە زۆر بە خێرایی دابخرێتەوە بۆیە بتوانم تەنەکە ڕابوەستێنم دەنا وێنەکەم لەرزۆک دەرەچێت. با بڵێین وێنەی باڵدارێگرم زۆر خێرایە بە یەک بەش لە 5000 بەشی چرکەیەک. دیارە ئەوە زانیارێکی زۆر کەم دەچێتە سەر هەستەوەرەکەم، هەستەوەری کامێرەکە. ڕووناکی زۆر کەم دەگات. ئایا ئەو ڕووناکییە بەشی ئەوە دەکات کە وێنەکە تۆمار بکات؟ ئەوە پرسیارێکی زۆر گرنگە. ئەی باشە چی کەمان هەیە بۆیە بتوانین پارسەنگی ئەو گرفتە بکەینەوە یا ئەو ڕووناکییە بکەینەوە؟ ئێستا فێر بووین ئەگەر چاوی کامێرە زۆر بکرێتەوە ڕووناکی زۆرتر دەچێت. با بڵێین ئەمانەوێ وێنەی باڵدارێ بگرین، چاوی کامێرا زۆرتر دەکەینەوە. بەڵام ئێستا گرفتێکی کەمان تووش دەبێ، ئەویش ئەوەیە کە قووڵی دیمەن زۆر تەنکە، ئەو باڵدارەش تەنیا لە پلەینێکا یا لە ئاکارێکا ناڕوات، بەڵکو بەرز دەبێتەوە نزم بێتەوە. هەرچییە بکەین وێنەکەمان لەرزۆک دەرەچێت لەبەرئەوە پێویستمان بەوەیە بۆ نمونە قوڵاییەکی دیمەنی زۆرتر هەڵبژێرین بۆ نمونە هەشت ئێفی هەشت بۆ نمونە ئەویش هەر ڕووناکیمان کەم دەداتێ باشە با ئەم کێشەیە لێرا بەجێ بێڵین ئێستا سیناریۆیەکی کە وەرگین دەمانەوێ وێنەی تەنیە بگرین کە یا بابەتێ بگرین کە ناجوڵێ. من ئەمەوێ وێنەی دیمەنێ بگرم، دیمەنێکی سروشت بگرم لە ڕۆژێکی هەورا تاریکە. سەیر دەکەم پێویستم بەوەیە کە چوار چرکە چاوی کامێرە کرابێتەوە. گرفت نییە چوار چرکە چاوی کامێرە دەکەینەوە، بەڵام هیچ دەستێک نییە کە بتوانێ، دەستی مرۆڤێک نییە بتوانێ کامێرەیەک بۆ چوار چرکە یا تەنانەت بۆ یەک لەسەر بیستی چرکەیەکیش بە ئارامی ڕابگرێت. ئێستا ئێمە لێرە وای دانێین کە سێپامان نییە. کەواتە چی؟ وێنەکە چی بەسریە؟ وێنەکە لەرزۆک دەرەچێ، چونکە کامێرەکە دەلەرزێ. با بزانین چارەسەری دیکە چی هەیە. بنەمایەکی دیکەی وێنەگرتن ئایسۆیە یان هەستیاری هەستەوەری کامێرەکە لە بەرامبەر ڕووناکیدا. ئەمیش بە ژمارە ئەپێورێت بۆ نموونە لە 64ەوە تاکو 25000 تاکو ژمارەکە بەرزتر بێت هەستەوەرەکە هەستیارترە بەرامبەر بە ڕووناکی. ئەوەی کە گرنگە لێرە لەیادی نەکەین ئەمە ڕووناکی زیاتر نییە بێتە سەر کامێرەکە، هەستەوەرەکە ڕووناکی ڕاناکێشێت، بەڵکو ئەو ڕووناکیەی کە یەتە سەری ئەگەر بەشی وێنەکە نەکات ISO amplify ئەکات. ئەوەش زۆر گرنگە لە یاد نەکەین ئەوەیە کە هەر تەنیا signal ەکە یان بڵێین ئەو زانیاری کە ئێمە ئەمانەوێت وێنەکەمان بۆ تۆمار بکات amplify ناکات بەڵکو noise ەکەس noise ەکەش یان ژاوەژاوەکەش amplify ئەکات لەبەرئەوە چی چی لەسەر وێنەکە دروست دەکات noise. کەواتە سازش لە زیادکردنی ISO چییە؟ سازش زیادکردنی ژاوەژاوە. جاری وا هەیە ئەمەنگە ژاوەژاو لەسەر وێنەکەیە وێنەکە لەوە دەچێ کە focus ی نەبێ یان لەوە ئەچێ نوقتە نوقتە بێ لەو بڕوایەم هەموومان لەو وێنانەمان دیوە. کەواتە ئێستا سێ بنەما هەبوو کە ئێمە بتوانین بەکاری بهێنین بۆ وێنەگرتن. دیارە من وام داناوە کە کامێرەکەمان هەمان کامێرەیە، لێنزەکەمان هەمان لێنزە، ئەمە هەموو شتێک هەموو شتێکی تر نەگۆڕە، تەنیا ئەم سێ بنەمایە دەگۆڕێن یا هەر تەنیا ئەم سێ گۆڕاوە دەگۆڕێن. دیارە کەس ناتوانێ کەسێکی تر فێر بکا چۆن وێنە بەم سێ بنەمایە بگرێت، چۆن ئەم سێ بنەمایە بەکار بهێنێت. چونکە جاری وا هەیە پێشێلکردنی ئەم بنەمایانە بۆ وێنەی هونەری بەکار دێت. ئەوە بابەتی ئەم ئەم باسە نییە، لە جێیەکی ترا باسی ئەوە دەکەین. بەڵام سێ بنەمامانەیە، چاوی کامێرا، تروکاندنی چاوی کامێرا، ISO. هەر یەکەیان سازشی خۆیی هەیە. ئەبێ ئەم سێ بنەمایە بەکار بهێنین، هەمیشە سازشەکانمان لە یاد بێت، بۆیە بتوانین ئەو وێنەیە بگرین کە خۆمان دەمانەوێت بیگرین. لەم وێنەیەدا کەمێک بنەماکانی پێشوو ڕۆشنتر دەکەمەوە. ئەمە وێنەی کەسێکە ڕادەکات، وەکو دەیبینین بە تروکاندنی جیاواز گیراون یا بە shutter speed ی جیاواز گیراون لە یەک بەش لە دوو هەزارەوە دەست پێ دەکات تاکو دەگاتە یەک بەش لە سێ بەشی چرکەیەک کە زۆر خاوە دەیبینین کە چۆن وێنەکە کەم کەم لێڵە بێت یا ئەبێ بە چەند وێنەیەک ئەمەش دیارە ئەگەر بمانەوێ هونەر بنوێنین ئامرازێکی بەهێزە، بەڵام ئەگەر بمانەوێ وێنەی وەرزشەوانێ بگرین بۆ نمونە بۆ ڕۆژنامەیەک بۆ گۆڤارێک یا بۆ خۆمان دەبێ وێنەکە ڕابگرین ڕابوەستێنین. بە هاوکاری ئەم وێنەیە هەوڵ دەدەم هەرسێ بنەماکەی وێنەگرتن پێکەوە بەستم. پێش ئەوەی بچمە بابەتەکەوە پێویستە ئەم وێنەیە ڕوون بکەمەوە. من وام داناوە کە وەرزشەوانەکە لە plane ی کۆمپیوتەرەکەی من دەرناچێت لەو plane ە ڕاکات. واشم داناوە کە کامێرەکە بە خۆمە وێنەی وەرزشەوانەکە ئەگرم لە plane ەکە لە پشتیشەوە وەک دەیبینن چیا و ڕۆژ هەڵاتووە. با ڕوونتر بە هاوکاری ئەم دووریانەی کە دامناوە من لە X ام یاریزانەکە لە سفرایە بە ئاڕاستەی Y Y Y dash و Y ڕاکات چیاکانیش لە X dash ان وای دانین کە یاریزانەکە هەڵنابەزێتەوە بەزێتە ڕێک لەو plane ە ڕات باشە من ئێستا یاریزانێکمەیە لە plane ی کۆمپیوتەرەکەمان ڕادەکات وەکو پیشانم ماوە وێنەیەکی زەحمەت نییە تروکانێکی زۆر خێرا بۆ نمونە لەوکو لە وێنەکەی پێشوا پیشانمە یەک بەش لە دوو هەزاری چرکەیەک هەڵدەبژێرم ئەوەشە دەست دەکەمە وێنەکە دەگرم وێنەیەکی sharp م دەرەک دەسەکەی بەڵام لێرە من گریمانێکی گەورەم دانا ئەویش ئەوەیە کە یاریزانەکە لە لە plane ی کۆمپیوتەرەکەی من دەرناچێ ئەوە واقیع نییە چونکە یاریزان زیگزاگەکە پێشی خەڵکەکەوێت جاری وایە بازنەیە سوڕێتەوە جاری وا هەیە بەسەر شاخ و داخە ڕاکات یعنی واقعی نییە بڵیت هەر لە plane ێکە هەڕوات بۆ نمونە خۆ گەرمە باڵدارێک بێت بۆ نمونە پەڕەسێلکەیەک بێت کەس نازانێت ناتوانێت چاوەنواڕی بکا ئەم پەڕەسێلکەیە بەرەو کوێوە ڕوات لەبەرەوە پێویستە من بیر لە قوڵایی دیمەن بکەمەوە یان بیر لە گەورە و بچووکی چاوی کامێرە بکەمەوە با بڵێین من. چاوی کامێرەکەم ئەکەم بە F two. F two ئەمەوێت یاریزانەکەم لە focus ا بێت و ئەو شاخ و شتەکە لە پشتێوەیەتی سەرنجی بینەری وێنەکەم ڕانەکێشێت تەنها چاویان لەسەر یاریزانەکە بێت ئەڵێم دوو دیارە دوو زۆر shallow یە یان قوڵیەکی زۆر تەنکە هەر زۆر زۆر تەنکە بۆ نمونە دوو ئەگەر وێنەی کەسێ بگریت ڕەنگە تا گوێچکەی لە چاویەوە تا گوێچکەی لە focus ایە بۆ نمونە لەبەرئەوە ئەمە زۆر کەمە ئەگەر یاریزانەکە بۆ نمونە بەرەو شاخەکان بڕوات زیگزاکێ بکا یان چوزانم پێچ بکاتەوە یان بەرەو کامێرەکە بێت ئەو دەم لە قوڵایی یا لە ئەستوری focus ا نامێنێت focus نابێت لەبەرئەوە چارم چییە؟ چارم ئەوەیە کە F ەکەم زیاد بکەم واتە چاوی کامێرە دابخەم بڵێ بڵێ ئەیکەم بە هەشت بۆ نمونە بڵێ ئەمە هەشتە دیارە من حسابێکم نەکردو لە خۆم وایڵێم بەڵام هەر بەم بۆ ڕوونکردنەوەیە ئەو دەم ئەمەگەم دەرفەت پێ ئەیا کە ئەگەر بشجوڵێ یاریزانەکەم هەر لە focus ا بمێنێتەوە. باشە ئێستا ئەوم چارەسەر کرد بەڵام گرفتێکی کەم توش بووە چاوی کامێرەم داخستووە تروکانی چاوەکەیم زۆر خێرا کردووە ێ ڕووناکی نەماوە ڕووناکی بەشێوە ناکا کە وێنەکەم تۆمار بکە لەسەر هەستەوەرەکە چارم چییە ئەبێ ISO بەرز کەمەوە بۆ نمونە ISO م بکەم بە 6400 ئەوەش وەک پێشتریش وتم بەبێ سازش نییە وێنەکە ژاوەژاوی خاتە سەر یان noisy دەکات ئەمە ئەو parameter انەن یا ئەو بنەمایانن کە پێویستە هەموو لە یادمان بێت کاتێک کە وێنە دەگرین. لەم دوو وێنەیەدا ئەو seagull ەی کە نیشتۆتەوە دەکرێ بە چاوێکی کامێرەی کراوە هەروەها بە تروکاندنێکی زۆر خاو وێنەکە بگیرێت. بەڵام کە دای لە شەققەی باڵ و چووە ئاسمان ئیدی ئاڵۆز دەبێ و پێویستە بە جۆرێکی دیکە مامەڵەی لەگەڵدا بکرێت. تێگەیشتن لە بنەماکانی وێنەگرتن هاوکارمان دەبێ لە داڕشتنی وێنەیەکی ئارامبەخشدا، هەروەها هاوکارمان دەبێ لەوەدا کە بتوانین ڕای خۆمان ڕەوانتر دەربارەی دەوروپشتمان دەرببڕین، ئەو شتانەی کە ئەمانهەژێنن، جا مرۆڤ بووە، خۆشەویستی بووە، سروشت بووە، جوانی بووە، هەر شتێک بووە، کە لەو بنەمایانە گەیشتین دەزانین چۆن بتوانین وێنەیە دابڕێژین کە هەستی خۆمانی تێدا بێت. هەتاکوو بەشێکی دیکە هەر شاد و بەختەوەر بن لەگەڵ ڕێز و خۆشەویستی ڕێبوار فەتاح.